لە سەرەتای ساڵەکانی ٩٢ یا لە چمیاکا کە هەڵەبجە شەهید وێران کرا ٩٢ کە گەڕاینەوە سەر کەلاوەیەکی وێران تەنها عەمودێک چییە لە شاری هەڵەبجەدا بەپێوە نەمابوو هەمووی بڕابوویەوە و گوێزرابوویەوە بۆ گەنجینەکانی بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبای سلێمانی. ئێمە هاتین جارێکی تر لەسەر بودجێ و لەسەر ئەرکی تایبەتی جەنابی مام جەلال کارەبامان لە ناو شارە تا ڕادەیەک شەبەکەی تەواو کرد دواتری شتوانیمان لە هێڵی کارەبای دەربەنی خان هەڵەبجەی شەهید کە تاکە هێڵی ٣٣ بوو لە محەتەی دەربەنی خانەوە دەرەچوو. ئێمە توانیمان بگەیەنە هەڵەبجەی شەهید و لە ١٨٧٩٣ پاش ماندووبوونێکی زۆر و کۆکردنەوەی عەمود و تەل لە دەوروپشتی هەموو سلێمانی و بە هاوکاری بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبای سلێمانی و سەرجەم فەرمانگە و سیانەکان توانیمان لە ١٨٧ لە مەراسیمێکی پرشکۆدا بە ئامادەبوونی خوالی خۆش و کاکشوکەتی حاج مشیر و مامەسا جەمال عەبدوڵ ڕووناکی بگەیەنە شاری هەڵەبجەی شەهید پاش ئەو هەموو وێرانکاریە کە بە دەست ڕژێمی بەعسەوە چەشتبوومان و وێرانکرا. بڵێ ئەم کتێبە وشە بە وشە دێر بە دێری لە مێژووی هەڵەبجەدا دەنووسرێتەوە. ئەوانەی کە ئەمڕۆ لە خاکان و تەنها ئێسک و پرۆسکەکانیان مار بۆ کرێکار بوون و پشت و پشتیوانی من بوون و ئەوانەشی کە ئێستا لە گەڕەکانی هەڵەبجە و لە ناو کوردستانە دەژین تا ئەمڕۆ ڕەنگە کەسێکی سادە و ساکار بووبن وەکو هەموو مرۆڤێک ژیا بن. بەڵام لە ئەمڕۆ لە دوای بڵاوکردنەوەی ئەم کتێبەوە بەشێکە بن لە مێژووی ئەم شار و تا هەتایە لەم شارەدا لەبیر ناکرێن و سەروەرێکی گەورەیان بۆ خۆیان نەخشاندووە کە ئەمیش بە هەوڵ و تەقالای ٢٢ کرێکار و تەنها دوو شۆفێری بەڕێوەبەرایەتی دابەشکرد کارەبای سلێمانی بوو کە کرێنیان پێبوو توانیمان ئەم کارە زۆر بە سەرکەوتووانە بە ئەنجام بگەیەنێ.